سڵاو خوێنکەرانی بەڕێز بۆ وانەی شەشەم ئەمڕۆ باسی جۆرێکی تایبەت لە ئەنیمیا ئاکەن کە پێی ئەوترێت هیمۆلایتیک ئەنیمیا، ینی ئەو جۆرەی کەمخوێنیە کە پەیوەندی بە چیەوە هەیە بە شیبوونەوەی. So hemolytic anemia is a clinical condition in which the erythrocytes are destroyed and the red blood cells can survive for a shorter period of time within the circulatory system. من باواتای چییە؟ واتای ئەوەیە کە خڕۆکە سوورەکان لە هیمۆلایتیک ئەنیمیا حاڵەتێکی کلینیکیە و هۆکاری کلینیکی لە پشتەوەیە کە تێیدا خڕۆکە سوورەکانی خوێن شی ئەبنەوە. ینی hemolysis ینی چیان destruction of the red blood cell. hemolytic anemia ینی ئەو جۆری ئەنیمیایە کە پەیوەندی بە چیەوە هەیە بە لایسس و دیسترەکشنی خڕۆکە سوورەکانی خوێنەوە هەیە و لەم حاڵەتەدا تەنها خڕۆکە سوورەکان ئەتوانن بۆ ماوەیەکی کورت لە ناو circulatory systemدا بەردەوام بن. Normally about 1% of the red blood cells lies within the blood vessels or removed by the reticular endothelial system. I think we already mentioned the role and the structure of the reticular endothelial system. يعني لحالتي ئاساییە کەسێک کە هیچ کێشەیەکی نەبێت، خڕۆکە سوورەکانی خوێنی هیچ کێشەیەکیان تیان نەبێت، یان هیچ هۆکارێکی دەرەکی نەبێت بۆ ئەوەی خڕۆکە سوورەکان تووشی کێشە بکات، بە نزیکەی 1% خڕۆکە سوورەکان لە شی ئەبنەوە بەڕاستەوخۆ لە ناو مولولەکانی خوێنە یان لە ڕێگەی reticular endothelial systemەوە لا ئەبرێت. و پێشتر باسمان کرد کە reticular endothelial system چییە؟ وتمان reticular endothelial system بریتیە لە ئەگریگەیشنی یان کۆبوونەوەی ماکرۆفیج لە ناو هەندێک تیشوی تایبەتە کە ئەم سیستەمە دروستەکەن، پێوتری reticular endothelial system. وەکو لە سپلین هەیە، لە بۆن مارۆ، لە لیڤەر کەچی دروستەکەن کە ئەم شێوازە لە سیستەم دروستەکەن و ئیشانەوەیە هەر کاتێک بۆ نمونە هەر ئەنتیجینێک هەر بۆ نمونە سێڵێک یا هەر بەکتریا یا ڤایرەسێک لە ناو ئەم سیستەما لە ناو سێکریتری سیستەما بزۆڵێت، ئەمان هەوڵەدەن لای بن. تەبەن هەر ئاربیس خڕۆکێکی سووری خوێنش کە کێشەی تیابێت یان بۆ نمونە بەهۆی پرۆسسی ئەیجینەوە یان بەهۆی هەر فاکتۆرە لە فایلە کە دوایی باسییانەکەین کێشەی تیابێت، ئەم سیستەمە چێ کات هەوڵەدات پێشەوەی لە ناو ڤزڵەکانە خۆی شی بێتەوە، ئەمان هەوڵەدەن لای بن. During hemolytic disease, this may increase several folds. يعني ئەم 1% لە شیبوونەوەی خڕۆکەکانی سوور کە ڕوو ئەدات لە کاتی هیمۆلایتیک ئەنیمیا چەند بەرامبەرێک زیاد دەکات و نیسبەکەی چێ بێتەوە زیاد دەکات و ئەم زیادکردنەش بێتە هۆی کەمبوونەوەی ژمارەی خڕۆکە سوورەکانی خوێن بەراورد بە ئەو نسبەیە کە لەلایەنی بۆن مارۆوە دروستەکرێت و ئەماش بێتە هۆی ئەوەی کە کەم خوێنی و ئاڕازەکانی کەم خوێنی دەربکەوێت. We have different mechanisms through which the red blood cells can be removed or destroyed in the circulatory system. The first, let us say, pathway for the lysis and removal of the defected red blood cells is the intravascular hemolysis. يعني دوو جۆری تایبەتمان هەیە باوا بڵین کە دوو جۆری تایبەتمان دوو ڕێگەی تایبەتمان هەیە بۆ ئەوەی کە خڕۆکە سوورەکانی خوێن لە ناو بچن لە لەشمانە. یەکەمیان پێی ئەوترێت لە ناو intravascular hemolysis-ە کە لە ناو خڕۆکە سوورەکانی خوێن خۆیان لە ناو مولولەکانی خوێنە تێکەشکێن و لایسسەکەن. و جۆری دووهەمیان ئەوەیە کە خڕۆکە سوورەکانی خوێن لە لای reticular endothelial systemەوە چێ بێت لا ئەبرێت. لە حاڵەتی intravascular hemolysis, this mode of erythrocyte destruction usually happen at a low frequency. يعني ئەگەر لە حاڵەتی ئاساییە
بە شێوەیەکی زۆر کەم ئەمە ڕوو ئەدات یعنی شیبوونەوەی خڕۆکە سوەکانی خوێن لە ناو بڵۆت ڤزلەکانە لە حاڵەتی ئاسایە زۆر بە کەمی ڕوو ئەدات which is about 10% of the removed red blood cells from the circulatory system یعنی تقریبا دە لە سەتی خڕۆکە سوورەکانی خوێن ئەو 1% کە پێشتر باسمان کرد دە لە سەتی ئەو 1% چیە بێتەوە لە خۆیان لە ناو مولەکانی خوێنان لایسسەکەن بەبێ ئەوەی reticular endothelial system and macrophage line, but may be the predominant mode of destruction in some hemolytic disorders such as ABO incompatibility transfusion. بەڵام لە حاڵەتی hemolytic anemia يعني لە هەندێک لە جۆرە تایبەتەکانی hemolytic anemia ممکنە intravascular hemolysis چەند قات چەند بەرامبەر زیاتر بێ لە چی لە ئەوەی کە لەلانی extra vascular hemolysis ئەوەی کە لە ماکرۆفیج لایە بە چی بێت چەند بەرامبەر زیاد بێت وەکو لە حاڵەتی چیا هەمانە لە حاڵەتی ئەوەی کە کەسێک بڵەدی بۆ ئەگوێزیتەوانی بەهۆی incompatibility بڵەت تایپەکانەوە چێ بێتەوە خڕۆکە سوورەکانی خوێنی بە هۆی ئەنتیجین ئەنتیبەدی ڕێکشنەوە چێ بن لایسس یا شی ئەبنەوە. So, hemoglobin, which is released into the plasma, is bounded to haptoglobin, and hemoglobin complex is removed from the blood by the liver. يعني كاتك خروكيكي سور ناو بلاد فيزلكانا شير بيتوا يوازان بيشتر باس بانكدو what we said red blood cells are acting as sacs of hemoglobin يعني كوتشي وانا كنت لك كوان هيموغلوبين يعني تابع زوبي كومبوننت كان شيء الهيموغلوبيني بيكاتوا وكاتك لناو بلاد فيزلكانا شيء بيتو هيموغلوبين كان ريليز بيت ناو circulatory system لكاتي ريليزبوني هيموغلوبين ولا circulatory system بروتيني كي تايبت من هيلنا او خوينا كبي او تشي هابتوغلوبين haptoglobin is responsible for let us say binding and transportation of the free hemoglobins within the circulatory system. يعني شكل هابتوغلوبين هر هيموغلوبين كي فري لنا خوينا ببينه باينديني لقلقات وإجازته بوكيو بو جگر بو أوي لبه لا بلاد لاب بريد بكت الدروا لش وإيوازان كباس من كلو كشون هيموغلوبين شون تعاملي لقلا كريل للاين ليفرو. So free heme that is released into the circulation. What we just talked about was about the hemoglobin structure. But as you know, the hemoglobin is made of what? Of heme and globin. لشي دروز بوا هيموغلوبين يعني لهيمو لغلوبين دروز بوا. كاتك كهيم لناو بلد بهوي شيبونوي خروكي سو لناو بلد release بتناو circulatory system that are released into the circulation as a result of intravascular hemolysis is bound to a plasma hemopexin. Hemopexin also it is another molecule which is responsible for the transportation of free heme within the circulatory system. يعني لەگەڵ هاپتۆگلۆبینات چیمان هەیە ئێمە مۆلیکولێکی ترمان هەیە پرۆتینێکی ترمان هەیە لە ناو بڵەدا کە پێی ئەوتێت چی هیمۆپێکسین مەسئولە لە گواستنەوەی هیمۆپێکسین ئەنی هەر بە ناوەکەیە تۆ بێ بزانی هیمۆپێکسین مەسئولە لە چی لە گواستنەوە باندین لەگەڵ هیم و گواستنەوەی بۆ شوێنی لابردنی ئەم سترەکچەرەیە کەواتە هیمۆپێکسین وەکو هاپتۆگلۆبین ڕۆڵی هەیە لەوەی کە چی بکات کە لە دوای شیبوونەوەی خڕۆکێکی سوو لە ناو بڵەدا چی بکات هیم بگوێزێتەوە و نەهێڵێت بە شێوەی فری لە ناو بڵەدا هەبێت و هیمۆپێکسین heme complex can be removed by the liver يعني دووبارە هیمۆپێکسین هیم کۆمپلێکس چیە کرێت ئەگوێزێتەوە هیم لە ناو بڵەد بە شێوەی فری کۆ ئەکاتەوە و ئەیبا بۆکوێ بۆ لیڤەر بۆ ئەوەی لەوێ لا ببرێت. When the capacity of hemopexin to bind heme has been saturated, excess heme may bind to albumin to form methemoglobin. يعني كاتێک لەگەڵ ئەوەی کە هیمۆپێکسین
چی هەیە ئەفینیتی زۆری بۆ هیم هەیە بەڵام ئەگەر ڕێتی هیمۆلایسس لەناو سیستەم زۆر زیاد بوو هیمۆپێکسینی کافیمان نەبوو بۆ ئەوەی هەموو هیمەکان کۆکاتەوە بیگوێزێتەوە کاتە هەرچی هیمی زیادە هەیە لەناو بڵەدا لەگەڵ ئەلبومین یەکە گرێت کۆمپلکسێک دروستەکات کە پێی ئەوتێت هیمەلبومین کە چی ئەکات هەرچی ئەم کۆمپلکسە و ئاکات کە فری هیمەکان کۆبکاتەوە بیگوێزێتەوە بۆکوێ بۆ لیفەر دیارە بۆچی ینی گرنگە کە ئەم پرۆتینانەمان هەبێت چونکە لە ڕاستیە ئەگەر هاتوو هیمۆگلۆبین بە نیسبەیەکی زۆر لە ناو بڵەد هەبێت و ڕێگەیەک نەبێ بۆ ئەوەی کۆ بکرێتەوە و بە خێرایی بگوێزێتەوە بۆ لیڤەر بۆ ئەوەی بکرێتە دەرەوەی لەش ئەوە چانسی دیپۆزیشنی لە زۆر تیشو هەیە و بە تایبەتی زۆر کاریگەری زۆر خراپی ئەبێت ئەگەر نیسبێکی زۆر لە هیمۆگلۆبین هەبێت لە کدنی لە گوچیلەکان بنیشێت یا بۆ نمونە لە کۆرتێکسی برین لە بەشەکانی تری برین دیپۆزیشن بکات ئەو کاتە بێتە هۆی دەمەج و دیسترەکشنی ئەو تیشوان لەبەرەوە پێویست لە لەش ئەدەپتیشنی کردو بۆچی بۆ ئەوەی کە ئەم کۆمپلکسانە ئەم مۆلیکولانی دروست کردووەکو باسمان کرد بۆ ئەوەی چی بکات بۆ ئەوەی بە خێرایی هەر هیمۆگلۆبینێک ریلیز بێ بە خێرایی بگوێزێتەوە بۆ ئەوەی بکرێتە دەرەوەی لەش. Then the second pathway for red blood cell lysis and destruction is the extravascular hemolysis. Extravascular hemolysis يعني لە حاڵەتی ئاساییە بریتیە لە چی ینی باوترین ڕێگەیە بۆ لابردن و شیکردنەوەی هەموو RBC کە کێشەی تیاابێ دیفکتی تیاابێ. So normally about 90% of the aged and defected red blood cells are removed from the circulation by the macrophage. يعني ئەوەی کە باسمان کرد macrophage is when we are talking about the macrophage, so we are talking about what about the reticular endothelial system. You know this. بل لە حاڵەتی ئاساییە وتمان intravascular hemolysis لە سەدها دەی خوڕەکە سوورەکانی خوێن لە ڕێگەی intravascular hemolysis چیە بن شی ئەبنەوە بەڵام لە حاڵەتی لە حاڵەتی ئاساییە نسبەیەکی زۆر ینی تقریبا لە سەدها نەوەتی خوڕەکە سوورەکانی خوێن لە لای ماکرۆفەیجە reticular endothelial systemەوە چێ بێت لا ئەبرێت بەڵام دووبارە ئەمەش قابلی گۆڕانکاریە چونکە هەنێک هۆکار هەیە وا ئاکات کە ڕێیتی لابردنی خوڕۆکەی سوور و لایسسی لای ماکرۆفەیجەوە چەند فۆڵدێک زیاد بکات بە پێی ئەو دیفکتەی کە لە ڕێد بڵەسیێڵەکە ڕوو ئەدات بۆ نمونە ئەگەر هاتوو ئینتراکۆرپەسکولەر پرۆتۆزوایەک یا مشەخۆلێک ناو سێڵەکە هەبێت چانسی ریموڤاڵی سێڵەکان چێ بێتەوە ممکنە زیاتر بێت لە حاڵەتی ئاسایی. So what we have here, if you have a look at this diagram, it's showing the process of RBC production and lysis within the circulatory system. باسی چیە کاتەم پرۆسە باسی پرۆسەی پرۆدەکشن و لایسسی خوڕۆکە سوورەکانی خوێنەکە لە ناو چیە لە ناو لەشە وەکە بینین لێرەیە کەم جار چی دروستە بێت خوڕۆکە سوورەکانی خوێن لێرە دروستە بێت و پاشان نسبەی تقریبا لە سەدها نەوەتی خوڕۆکە سوورەکانی خوێن ئەو 1% کە باسمان کرد کاتێکە بەهۆی پرۆسسی ئەیجین یا هەر دیفکتێکە دروستە بێت لە سەدها نەوەتیان لانی ماکرۆفەیج یا reticular endothelial system لا ئەبرێت و تقریبا لە سەدهایەشیان چی بەسەریەت بە شێوەی ئاسایی لە ناو intravascular hemolysis-یان بەسەر ناو بۆلیەکانی خوێنیان چێ بن شی ئەبنەوە و باسمان کرد بەهۆی هاپتۆگلۆبین لەگەڵ هیمۆپێکسین کە چۆن هیم لەگەڵ هیمۆگلۆبینە گوێزرێتەوە بۆ جگەر و بۆ ئەوەی کە چی بکرێت بۆ ئەوەی کە لایسیسی بۆ بکرێت یا بۆ نمونە بگۆڕێت بۆچی بۆ بلیڕۆبین لەگەڵ پریکوێسەرەکانی هیمۆگلۆبین و ئەو ئاربیسیانی کە لای ماکرۆفەیجەوە وەرەگیرێن تەبان شیە بنەوە بۆچی ئێوە زانن ئاربیسی وەکو تورەکەی وای هیمۆگلۆبینی تیابێ دوایەوە هەر هیمۆگلۆبینێک لە چی دروست بۆ لە هیم لەگەڵ گلۆبین دروست بۆ گلۆبین وتمان پرۆتینە لە ئەمینۆ ئەسید دروست بۆ دووبارە بێتەوە بە ئەمینۆ ئەسید
و هیمەکەش لە چی دروست بووە لە ئایرن لەگەڵ چی لەگەڵ پرۆتۆپۆرفرین ڕنگ دروست بووە ئایرنەکە دووبارە ئەتوانێت بەکار بهێنێتەوە ڕیسایکل بکرێتەوە ستۆریج بکرێت یا زیادەکەی بکرێتە دەرەوەی لەش و هیم ئەکرێ بەچی ینی پرۆتۆپۆرفرین ڕنگ کۆمپارتمنتەکەی هیم ئەگۆڕێ بۆچی بۆ بلیڤێردین دوای بلیڤێردن ئەبێ بە بلیڕۆبین و چی ئەکاتێت ناو سکرێی سیستەم لەگەڵ ئەلبومینەکە گرێت ئەبێ پێوتێکی پێوتی ئەنکۆنجوگیتد بلیڕۆبین و بۆ ئەوەی کە بیکابەوەتە سۆڵبل لەگەڵ لە بڵەدا بتوێتەوە بگوێزێتەوە بەهۆی بگوێزێتەوە بۆ لیڤەر لە لیڤەر لەگەڵ مۆلیشۆڵێکێکە گرێت بلیڕۆبین کە پێی ئەوتێکی پێتە گلوکۆڕۆنیک ئەسید و ئەمە وا ئەکات کۆمپلکسێک دروستکە کە ئەم کۆمپلکسە پێوتێنی بلیڕۆبین گلوکۆڕۆنیک ئەسید ئینتەراکشن چی دروستەکەن مۆلیکیول دروستکە پێوتێکی پێ کۆنجوگیتد بلیڕۆبین ئەمە وای لێ کاک بیکا بۆتە سۆڵبل دووبارە و لە ڕێگەی بایەڵەوە ئەکێتە کوێچدە ئینتێستن و لە ئینتێستن بەهۆی مایکرۆفلۆرا بەهۆی ئەو ئۆرگانیزمانەی بەکتێریەک لە ناو ڕیخۆڵە هەن بلیڕۆبین ئەگۆڕێ بۆ یورۆبلینۆرجین لەگەڵ ستیرکۆبلینۆرجین کەمێتێکی زۆری لە ڕێگەی فیسەوە ئەکێتە دەرەوەی لەش و کەمێتێکی کەمیشی بە شێوەی یورۆبلین یان ستێرکۆبلین دووبارە لە ڕێگەی ئینتیرۆ هیپاتیک سرکولیشن ینی جۆرێکە لە چی لە سرکولیشن کە لە بینی ڕیخۆڵە و لیڤەر هەیە ئەبزۆرپشنی بۆ ئەکرێ و کەمێتێکی زۆری لە ڕێگەی یورینەوە ئەکێتە دەرەوەی لەش و ڕەنگی یورین بە زۆری لە چیوە دروستە بێت لە نیسبەی بلیڕۆبینەوە دروستە بێت ئەو نیسبەی بلیڕۆبین کە هەمانە تەبان لە قاڵتی هیمۆلایتیک ئەنیمیا وەکو باسمان کرد پێشوتمان تقریبا لە 100 بەهۆی پرۆسسی ئەیجینەوە لا ئەبرێت وەکو لێرە دانراوە بەڵام لە حاڵتی هیمۆلایتیک ئەنیمیا چێ بێت ئەم نیسبە زیاد دەکات هەم ئینتراڤاسکولەر هیمۆلایسس زۆرە بێت هەم ئەکستراڤاسکولەر هیمۆلایسس ممکنە زۆر زیاد بکات لەبەر ئەوەی ڕێیتی هیمۆلایسس ینی ریموڤەڵی RBC یا دیسترەکشنی RBC چەند فۆڵدێک زیاتر ئەبێ بەرامبەر ئەو ڕێتەی کە دروستە بێ و ئەمە شوا ئاکات کە نەمبەری RBCەکانە ناو بڵەدا کەم بێتەوە و بێتە هۆی ئەو حاڵەتی کە پێوتێت hemolytic. So the hemolytic anemia can be classified into two main types. The first one is related to or it is called the intracorpuscular abnormality, and the second one is called the extracorpuscular abnormalities. We will explain the extracorpuscular abnormalities later. Okay, so what is the intracorpuscular abnormalities? As you know, the red blood cells are mainly made of hemoglobin, cell membrane or RBC membrane, and then what we have hemoglobin and enzymes within the red blood cells. يعني خروقسولەکانی خوێن يعني intracorpuscular abnormalities include those abnormalities which are related to the structure of the red blood cells. يعني ئەو جۆرەیە لە ئەبنۆرماڵیتی کە پەیوەندی بە سترەکچەری خڕۆکەسوولەکانی خوێنەوە هەیە وە خڕۆکەی سوور بە شێوەیەکی عام لە چی دروست بووە لە مێمبرین لە هیمۆگلۆبین ئەی سەڵ مێمبرینی هەیە هیمۆگلۆبینی تایە لەگەڵ چی لەگەڵ ئەنزایم و دیفێکت هەرێکی لەم سترەکچانە بێتە هۆی ئەوەی کە خڕۆکەسوولەکە بە خێرایی چی بێت دیسترەکشن بکات یا لا ببرێت لە ناو circulatory system. So the first intracorpuscular abnormality is related to the erythrocyte membrane or cell membrane. Okay, so what we have here, we have spherocytosis, stomatocytosis and elliptocytosis. يعني پێشتر باسمان کۆ spherocytosis یا elliptocytosis یا stomatocytosis چیە بێ بیزانی ئەمانە پەیوەندیان بە دیفێکت هەیە لە چی لە سێڵ مێمبرین لە سترەکچەری سێڵ مێمبرین وا ئەکات کە سێڵەکە بە ئاسانی لایسس بکات یا بە وەکو بە ئاسانی لەلانی ماکرۆفیج وەکو فۆرماتیال تەعاونی لەگەڵ بکرێ و لا ببرێت. And defects of erythrocyte enzymes يعني ئەو ئەنزایمانی کە لەناو ئیریترۆسایتە هەن و پەیوەندیان بە زۆری ئەو ئەنزایمانەیە کە پەیوەندی بە مێتابۆلیک ئەکتیڤیتی خڕۆکەسوولەکانی خوێنەوە هەیە کە پێوتێ metabolic defects such as deficiency of glucose phosphate dehydrogenase ئەم ئەنزایمە لە پرۆسەسی
glycolysis کە پێوتێ anaerobic glycolysis کە لەناو RBC ڕۆدا بۆی ئینێرجی بۆ خۆڵکسەکان خوێن تووسکە جاری وا هەیە بە باشی دروست نابێت یا دیفێکتی تایە و ئەمەشە بێتە هۆی ئەوەی کە RBCەکە چی بێت بە ئاسانی destruction یان lysis بکات. Then defects of hemoglobin structure or production ینی ئەو دیفێکتانەی کە پەیوەندی بە هیمۆگلۆبین سترکچەری هیمۆگلۆبین یان بە پرۆدەکشنی هیمۆگلۆبینەوە هەیە کە پیانەوتێت چی پیانەوتێت هیمۆگلۆبینۆپاثیس ینی دیفێکت لە چی لە هیمۆگلۆبین و چیمان هەیە بۆ منە لە هیمۆگلۆبین سترکچەر what we have sickle cell diseases. Sickle cell disease چییە؟ It is related to the mutations in the structure of hemoglobin or change alteration of some specific amino acids in the structure of hemoglobin as a result of of a mutation within the structure of hemoglobin يعني بۆ sickle cell disease ئەمە سترکچەری هیمۆگلۆبینەکە گۆڕانکاری بەسەریە بەهۆی میوتیشنێک لە جینەکە کە واکات ئەلترێشن لە ئەمینۆ ئەسید سکوێنسەکەی ڕوو بدا و فەلەسیمیامان هەیە ئەمە زۆر پەیوەندی بە پرۆدەکشنی هیمۆگلۆبینەوە هەیە چونکە لە حاڵی فەلەسیمیا باسیەکەین دوایی کە زۆر جار دیفێکت لە چی هەیە لە پرۆدەکشنی چینێک لە چینەکانی هیمۆگلۆبین هەیە و دوایی باسییانێک. Classification of hemolysis and then if you remember what we said the hemolysis or RBC destruction can be related to two main defects. The first one was called the intracorpuscular abnormality. Now we are talking about what about the extracorpuscular abnormalities. Extracorpuscular abnormalities include those abnormalities which are not related to the structure of the red blood cells, but the defects came from the environment of the cells and from the outside of the cell. يعني أو abnormality أنا أجريته كبيوني بس رشيء سيلا كونية بالكو أو هو كاري كواي اللي كاد كهيمولايس كروب دا defect دروز بيد لenvironmenti سيلا كويت يعني لا بلين لدروي سيلا كا يت. Such as what we have immune mediated cell destruction يعني لحالتي antigen antibody reaction الرؤدا وكيبتي agglutination الرؤدات وكو autoimmune disease كان بمنور ب cold reactive antibody بهر حالتي لأمانة بيد كواكات ك بهوي گۆڕانکاری لە سەرچەری RBCەکە وەکو فۆلیمەدی تعامی لەگەڵەکرێ و لە ئەنتیبەدی ئەتاکێکات یان هەنێ حاڵەتی ترمان هەیە کە پەیوەندی بە ئیمیون سیستەمەوە هەیە وەکو transfusion and cross reaction hemolysis ئەوەی کە پێی ئەوتێت transfusion reaction مان هەیە کەسێکە خوێنی بۆی گوێزیۆ compatible نییە بەهۆی ئەنتیجن ئەنتیبەدیەوە چیە بێت یەکسەر خڕۆکەسوولەکانی لایسسەکە. Then the second factor which might lead to the extracorpuscular abnormalities are physical or mechanical trauma يعني بەهۆی شیوە بەهۆی فشار لەسەر ئاڕویسیەکان دروستە بێ وەکو لە حاڵەتی هایپەرسپلینیزم سپڵتیا چێ بێت گەورە ئەبێت و کە گەورە بوو واکات کە بە ئاسانی کۆمپرسی ینی فشارێکی زۆر لەسەر خڕۆکەسوولەکانی خوێن دروستەکە کە پیا تێپەڕن و ئەمەش واکات کە چی بێت کە بە ئاسانی خڕۆکەسوولەکانی خوێن لایسس یا دیسترکشن کە بەهۆی میکانیکەڵ ترۆماوە ئەم حاڵەتە ڕوئەدایان لە هەنێ حاڵەتی لیڤەر diseases ممکنە ئەمە ڕوو بدە. Then the third factor which are related to factors which are related to the extracorpuscular abnormality is the antagonistic plasma or soluble factors in the erythrocyte environment. يعني بۆ منە هەنێک ئەو فاکتەرانەی ئەو هۆکانی کە لەکوێن کە پەیوەندی بە ئینڤایرۆمنتی خڕۆکەسوولەکانی خوێنەوە هەیە وەکو هەنێک مادەی شیمیایی وەکو ڕەساس کە لە ڕێگەیەک لە ڕێگەکانەوە ئەچێتە ناو لەشەوە لە ناو نیسبەکە لە ناو بڵەت زیاد دەکا و ئەمەش بێتە هۆی ئەوەی کە دیفێکت هەم لە پرۆسێسی هیماتۆپۆیسیس دروست بکات و هەم دیفێکت لە چی دروستکات لە سەرچەری RBC دروست بکات وای لێ بکات کە بە ئاسانی دیسترەکشن بکات. هەنێک بەکتریامان هەیە وەکو کلۆستریدیا و یان هەنێک پاراسایتمان هەیە وەکو مەلەریا کە ئینتراکۆرپەسکولەر پرۆتۆزوایە
مەلاریا لەناو خوڕەکە سوورەکانی ناو خوڕە سوورەکانە دیفێکە دروستەکە یان هەنێک لە ڤایرڵ ئینفێکشنەکانیش ممکنە بێتە هۆی ئەوەی کە ئەبنۆرماڵەتی لە چی لە یا بێتە هۆی ئەوەی کە خوڕەکە سوورەکانی خوێن بە ئاسانی چی بکەن لایسس بکەن دوایەوە هەنێک ژەهرمان هەیە وەکو سنەک بایت and toxins also might induce the process of hemolysis. Okay. و هەنێک حاڵاتی بۆ مەمادی کیمیایی چیشمان هەنێک لە درگەکانمان هەیە بۆ منە جاری وا هەیە پنسلین ممکنە بێتە هۆی ئەلەرجیک بێتە هۆی ئیندوسی ئیمیون سیستەم و لایسیسی لایسیسی خوڕۆکە سوورەکانی خوێن. So what are the main clinical signs of hemolytic anemia? The first one is the jaundice. یەکەمیان چیە؟ یەکەمیان جۆندسە. ئەگەر بیرتان بێ کاتی خۆی باسی ئەومان کرد وتمان یەکێک لە تایپەکانی جۆندس پێوتێکی پێ ئەوترێت پری هیپاتیک جۆندس ینی دیفێکتەکە پەیوەندی بە لیڤەرەوە نییە لە دەرەوەی لیڤەرە بەهۆی چیەوە بەهۆی ئەکسسیڤ هیمۆلایسەوە ڕوەدا کاتێکە بڕێکی زۆر لە خوڕۆکە سوورەکانی خوێن لایسسەکەن دیسترەکشنەکەن نیسبەی بلیڕۆبین زیاد دەکات کە بلیڕۆبین زیادی کرد ئەمە وەکو جۆندس دەرەکەوێت و باسمان کرد کە جۆندس چیە؟ It is the yellow discoloration of the skin and the mucous membrane as a result of what? As a result of deposition of excessive amount of bilirubin. یعنی کاتێک بلیڕۆبینەکەی زیاد دەکات لە حاڵەتی هیمۆلایتیک ئەنیمیا بەهۆی دیسترەکشنی RBC-ەوە دەبێتە جۆندس. gallstone consisting primarily of bilirubin are common in congenital and other chronic hemolytic anemia. یعنی بە زۆری ئەو تایپەی گۆڵستۆن کە لە حاڵەتی هیمۆلایتیک ئەنیمیا دروستە بێ بە تایبەتی ئەو کەسانی کە کرۆنیک هیمۆلایتیک دیزیز یا دیسئۆردەریان هەیە وەکو سکەڵسێڵ یا تەلەسیمیا یا هۆکارێکی تر بێ ئەمە یا سفیرۆسایتۆسیس بێت ئەمە واکات کە ئەو گۆڵستۆنەی کە دروستە بێت بە شێوەی بەردی زراو بە شێوەیەکی عام لە چی دروستە بێت لە بلیڕۆبین دروستە بێت و یەکێکە لەو ئارازانی کە لە کاتی بە تایبەتی کرۆنیک هیمۆلایتیک دیسئۆردەرەکانە چیە بن زۆر دەرەکەونی زۆر باون بەردی زرا. Okay. Dark or red urine due to the excretion of plasma hemoglobin can be noted in the intravascular hemolysis. یعنی یا دارک یا red urine دووبارە بەهۆی ئینتراڤاسکولەری بە تایبەتی ئینتراڤاسکولەر هیمۆلایسسەوە نیسبەی ریلیزی هیمۆگلۆبین لەگەڵ هیمۆگلۆبین زۆرە بێ ناو بڵاد و کەمێتێکی لە ڕێگەی یورینە ئەکرێتە دەرەوە ئەمەش واکات کە یونەکە دارکیان ڕێت دەربکەوێت. Then what you have chronic severe hemolytic anemia stimulate the expansion of bone marrow. ینی زۆر جار کە ئەو کەسانی کرۆنیک هیمۆلایتیک ئەنیمیایان هەیە بۆ مەثەلەسیمیا سکڵسێڵە سفیرۆسایتۆسیسە یان هەر وەکاری هەر تایبەتی کرۆنیک هیمۆلایتیک دیسئۆردەر بێ بۆن ماڕۆیان چیەکەن ئەکسپانشنەکە یعنی چێ بێتەوە فراوانە بێتەوە بەهۆی ئەوەی کە بۆن مارۆ هەوڵە دات کۆمپنسیشنی ئەو کەمبوونەوەی لە خوڕەکەی سوور بکات محاولەکە بڕێکی زۆر لە RBC دروستکات ئەمەش بێتە هۆی ئەکسپانشنی بۆن مارۆ. Consequently thinning cortical bone and widening the space between the inner and the outer tabulus of bone. طبعا کاتێککە بۆن مارۆ ئەکسپانشنەکە زیاد دەکات ئەمەش بێتە هۆی لاوازبوونی بۆنەکە و کەمێتێکی زۆر لە بۆنەکە ڕیپلیسە بێ بەچی بە بۆن مارۆ. In children this expansion is evident in skeletal abnormality. یعنی زۆر جار کاتێککە بەهۆی سڤیر ئەکسپانشنی بۆن ینی مەدولای بۆن ئەو بۆشایی کە لە بۆن هەیە ڕوو ئەدامێتە هۆی ئەوەی کە بە تایبەتی لە مناڵە بە شێوەی ینی دیفێکت لە بۆنەکە دروستەکە بە شێوەی ئەبنۆرماڵەتی لەسەر مناڵەکە دەرەکەنی سکلتەن ئەبنۆرماڵەت ینی ئێسکەکانی چێ بن ناڕێک گەشاکە. Then what we have in extravascular hemolysis, splenic hypertrophy is a constant finding. لە حاڵەتی extravascular hemolysis ئەوەی کە لە لای ماکرۆفەیجەوە لە ئابرێت گەورەبوونی سەپڵ یەکێکە لە چی لە ئەو حاڵەتانی کە بە زۆری ئەبینرێت و
هەموو جار هەر کەسێک کە ئەم حاڵەتی ئەکسترافاسکولار هیمۆلایسیس هەبێت سپڵیان بە زۆری گەورە ئەبێ و بە ئاسانی توانین چی بکرێت دەستی لێ بدرێت لە سکدا. Other clinical findings and primary symptoms are those associated with anemia, including paler skin, fatigue, and cardiac symptoms. يعني وأم حالتانەی کەتر دروسە بن زۆرتر لە هەموو ئەنیمیاکانە دروسە بن وەکو زەد هەڵگەڕانی پێست لەگەڵ هەستکردن بە ماندوێتی یا بۆ نمونە کاردیاک سیپتەم بۆ نمونە ئەریثمیا و لەگەڵ بۆ نمونە ئینکریز لە هارت ڕیت یا irregularity in the heart rate ئەمانە هەموو چیە بێت ئەمە هەمووی لە هەموو جۆرەکانی ئەنیمیا دەرئەکەوێت و کۆمۆن ینی ئەمەی خوارەوە ئەم مەسلەی فەتیگ و پێڵە لەگەڵ کاردێک سیپتەم. So how the hemolytic anemia can be diagnosed? The first one, normally what we have an increase in the number of the reticulocytes, which is called the reticulocytosis. يعني تقريبا لسطها دي خلوك السودكاني خلنا بنبتشي بن reticulocyte. Reticulocytes are immature red blood cells. You know this. يعني أبي بزاني كreticulocyte شيء. ونبريان شيء بهذا حالتي hemolytic anemia زيادة بيه بأي compensationy shortage نبري RBC كان لناس system. Then what we have haptoglobin and hemopexin are often decreased as a result of increased consumption. يعني لستيجي كم كهيمولايتيك يعني كبدأتي أكوتن نسبة هابتوغلوبين وهيموغلوبين يكم جاد ديكريسك بلام أجر بماوكي زول لسري بيت أكو compensation ممكن هابتوغلوبين لقل هيموغلوبين لكرونيكي سكانة ممكن شبن ممكن زياد يعني upregulation يعني بكتير. Haptoglobin level less than 25 milligram per deciliter are highly specific for hemolytic anemia. يعني اگر هاتو کەمتر بوویەوە لە 25 میلیگرام بۆ دیسیلیتەرێک ئەو کاتە چیە بێت زۆر ئاماژەیەکی زۆر باشە بۆ ئەوەی کە بڵێ ئەو کەسە چی هەیە هیمۆلایتیک ئەنیمیایە. Unconjugated and indirect bilirubin is often increased. You know this what we mean by unconjugated bilirubin. وتمان کاتێ bilirubin لە ماکرۆفیجەوە ریلیزە بێت یەتە ناو blood لەگەڵ ئەلبومینیەکە گرێت کە یەکی گرت پێوتە unconjugated bilirubin و ئەم unconjugated bilirubin بەهۆی excessive hemolysis زۆر جار نیسبەکەی چێ بێت زیاد دەکات. erythroid hyperplasia یعنی کاتێک کە تۆ تەنانەت لە ئەکسڕێ کە سەیری بۆ ئەکسڕەیشی بۆ گەسەکەی مدولای بۆنی ئەکسپانشنی کردووە زۆر بووە فراوانتر بووە لەوەی کە حاڵەتی ئاساییە هەیە و erythroid hyperplasia کە تۆ بۆ بایۆپسیا ئەسپایرێشن وەرەگری هەستەکەی کە ئەوەی کە پێوتە مایلۆید ستەم سێڵەکان چی زۆرترن لە چی لە لیمفۆیدەکان و بە تایبەتی ئریثرۆید پریکۆرسەرەکان چیە بن نەمبەریان زیاتر لە سێڵەکانی تری خوڕۆکە سوورەکانی عەفوەن لە سێڵەکانی تری بڵند. هیمۆگلۆبینیمیا يعني you should know what we mean by hemoglobin يعني ليفڵی هیمۆگلۆبینە ناو بڵند زیاد دەکات. هیمۆگلۆبینیوریا نسبەی هیمۆگلۆبین لە ناو یورین زیاد دەکات. دوای ئەوە چیمان هەیە what we have another sign such as poikilocytosis other than spherocytosis suggested mechanical damage to the cell. يعني ئەگەر هاتوو poikilocytosis ڕوویدا ئەمە چیە کات ینی زیاتر بوو لە سفیرۆسایتۆسس ئەمە چیە کات ئەمە ئاماژەیە بۆ ئەوەی کە بەهۆی میکانیکەڵ دەمجەوە خوڕۆکە سوورەکان چیە بن لایسسەکەن whereas spherocytosis or spherocytes suggests membrane grooming or loose by phagocytes in the spleen. ئەگەر بەڵام ئەگەر هاتوو سفیرۆسایتۆسس زۆر بوو ئەو کاتە چێ بێتەوە ئەمە مانای ئاماژەیە بۆچی بۆ ئەوەی کە بڕێکی زۆر لە سێڵەکان لە لای ماکرۆفێج لە سپلینا چیە بن دابرێت.